سلاوتان لبید من در باز احمدم گمی سیمی کردستان بیست و چهار کتابت به خلکانی توپی کردستان تان پیشکش دکم به هوی تند تولی و رکاب رکانی خلی آن نه بکانی کردستان نه هفته چه زورترین چیشک دکین دسر یارکانی امگر خلی آن نه بکانی کردستان سرتا جاری نوان هندرین و پیشمرگی هولیر دست پیدا کن یعنی هندرین لنو یاری گای خوی توانی تولی یاری چون لیانی پیشمرگی هولیر بکاتو بسی گول برامبر بگولک سرکوتینی بسر یعنی پیشمرگی هولیر بده سیناو شوینی خوی لپلی یکمی رزبندی خوی یعنی نایبکانی کردستان قایم تر کرد هندرین پیشنگکی خلی نایبی کردستان لگاری چوارده هم با امیدی تولا کردنوی قناغ یکم میوانداری پیشمرگی هولیری کرد خوان مال هر لسر تعذر با باشی دبین رو چنجاری اگل گولی یکم نزیگ بون بلام از برزی گو پارزی پیشمرگی هولیرو خراپی یاریگا که بشکی آویتی دا وسترابو لو گیم هیچ گولک تو مار نکرو با انجام کسپی چون و جوری جلگورین گیمی دوم دستی پی کردو دوی تنیا دخولک روای یوسف با حاله یکی گول پارزی هندرین گولی یکمی پیشمرگکانی تو مار کرد او گولا خالی ورچرخانی ایریه کبول لخولکی 65 گران عیمت به حالا گولی لخویان تومار کردو انجامکی بو هندرین یکسان کردو دخولک دوی او گولا محمد سامی ناصر و بحمه ایتو لناو هیلی سزا یاری به یاری زنانی پیش مرگه کردو دوم گولی بو هندرین تومار کرد یاری برو کوتاهی دارویشت امانج اکرمی گولکاری هندرین که گیمی دوم بجداری یاری که کرد لخلکی 81 سیم گولی تو مار کردو بو خوان ششمین گول لمرزا کم ترخمین در یاری کن بلام ای که ایم رو بخوتم بینیتن که شوت یکم باش بوین شوت دوم که گولش ما کرد با اغلاتی خو من اما گول مال خو کردو یعنی یاری زنکن دتوانم بلیم زختش زوری لسر لبوی بینو نام الملانی نقاط کام و ها فرق نیه لگر یکم دوم بلام امرو وای لیا کردین که زور دور کنی ولا ناز نواکا توانی من سرکوت نیک بتامی دو سرکوتن سو که هفته ده هاتو هفته کدیت بومان براسیم دانشین و او دانش نش پیوست لپیشو براو بی اگر براو نبی هم پیشن دست دی هم دوسته یعنی کنی پیشمان و دین پیشمان یار او منی پی باشتر او کو چون ملی کارتی چی لپش خطه بی کبو توانی تی پکی بگوری و بالفعل همو تام بینی تان که من هات مخوار و یار کش گوره هندرین بم برنوی خالکانی لپیشنگ بوا 24 خالو هفته ده هاتوش هندرین پشو دبید بلان پیشنگایتی مستوگر کردوا پیشمرگی هولیریش تا راده یکی زور یوکانی بو ناسناوی امورزل دست دو با کوکرنوی سیز دخال پلی ششمی گرتو و گری دهاتوش روبروی برایتی ده بیتوا سمت زور راینری توپی پی میوان منو قصه زیادتر لسر امگار خلیان نبکانی کردستان دکن کافتن زور زور بخیر بیت زور سپاس کاک در باس سی تیل لسر یاری نوان هندرین و پیشمرگی هولیر هندرین بردوام لپارسگاری کردن لپلی یکم و پیشمرگی هولیرش بردوام لانزام خراب کانی بنای خواهی گوره و مهربان سر تاس پاس با میوانداری راستی ما اگر بین تما سیریان هندرین کنده بینین ایسال لپیشنگا براستی لقناغی دون دام لیمیان هندرین یعنی چیتر بو لدو ها کرده بینم یک بینی من پالوانی قناغی یکم بو واتا با گوره یه تو ناو قناغی دوم دومینش ایساش دبینین براستی یعنی هندرین لروی کرستوش تو عملم یاری زانی بتوانه تدایا تیپی چی از برزن و زیاوازه چی زور درش بینیم لنیوان مستوای نادی هندرین لگر قناغ یکم لگر دوم بین من یعنی هندرین لقناغ یکم با پالوانی قناغ یکم با عنوان و با قوتی با برگری کردن ناصره بو بلام ام قناغی بین من پیت سوانه بو دبینی اصلا قناغی دوم یعنی هندرین دبین رجه چی زور گولیش خواردو بلام دتوان بلیم رجه چی زور گولیش هندرین دو واتا دتوان بلیم یعنی هندرین ام قناغ زیاتر لروی هرش برنو سرکوتو بوا تی پکی توانی هدلا پیشنگ بمینه تو راستی برا یعنی هندرین نا اومی یا نا بهیزا براستی دستکوتی چی باشه تا اصلا پیشنگا تو دوی بردوام ده بید لحفته کنی ده تو براستی پیش بینده که لبر اوی تی پیکن با حسان تسلیم نابن لگل اوش ده که ریش دیشی زورش گولن او قون لدسا قون آخی کم زیادر گول خواردو بلام هر بر شیواز چی باش دفاع دکن همیش او تیپانی که باشش دفاع دکن بزحمت ده دورنن براستی انزامی او تیپش من و کره خوم دلم زیادتر دیگرین ما با راهنر ما مصادر شد دورش سرچیه باو یاری زانکانیش دتوانم بلیم
ئاستیان زۆر بەرزە و ڕوحیەتی بەرنەوەیان باشە و ئیخلاسەتی تەواویان بۆ تیپەکان هەیە. لەگەڵ ئەوشدا ناکرێت بەڕاستی دەوری ئیدارەش بابڕین لەبیر بکرێت کە لە ڕووی پاڵپشتی مادی و مانەییەوە بەتایبەتی بابڵین سەرۆکیانەکان ئاکمزار بەڕاستی یارمەتی دەریان بووە. ئەمانەوەی پێشبین دەکرێت هەر بە بەهێزی ببینێنەوە. پاڵەوانی وەرزی رابردوو یانەی پێشمەرگی هەولێر بۆ ئاخراپە. یانەی پێشمەرگی هەولێر بەڕاستی تیپێکی گەورە و کە بەشداری دەوری کرد. کۆمەڵێک کۆکارەیە بۆی دەتوان بڵێمانێ پێشمەرگە ئەنجامەکانی باشنینە. یەکەمین کاک دەرباز با بڵێن یانەی پێشمەرگی هەولێر تیپێک کە بەڕاستی تیپەکەن بە زەماایی یاری دەکەن بە شێوازی هجومکردن یاری دەکەن. لە هەموو دنیاش هەر ڕایەنەرێک هەر تیپێک کە بە شێوازی هجومکردن یاری بکە تا ڕادێک ئەنجامی مەزمون نابی زامن نابی ئەوە هۆکارە. هۆکارێکی تش دەتوان بڵێم بە سەرەتا چی خراپدا دەستیان پێکرد بە سەرەتا ئێستا کاریگەری لە ڕووی نەوسیەوە تۆزە گوێرا بوون ڕەنگە ئیساباتیشیان توش بێت و دەشتوانم بڵێم جارێکی تریش باسم کرد شێوازی یاریکردنی یانەی پێشمەرگی هەولێریش ئەو تیپێک کە بەرامبەری بە شێوازێکی زۆر چڕپڕ بەرگری بکات تا ڕادێک مەجای تیپی پێشمەرگە نادات لە ڕووی گۆڵکردنەوە ئێباتە کێشەی گۆڵکردنیشیان هەبووە. ئیدی ئەمانە هۆکار ڕەنگە هۆکاری تریشە بێ و خۆیان باشتر بزان. زۆر باش شەبزانی لە دوای یاریەکە ڕایەنەری یانەی پێشمەرگی هەولێر سەمیر بابۆ لە دوای دۆڕانەکان ڕایەنەریانەی پێشمەرگی هەولێر بێهیوابوونی یانەکەی لە پارێزگاریکردن لە نازناوی ئەم وەرزە ڕایگەیاند سەمیر بابۆ لە پرێس کۆنفرانسێکدا دوای یاریەکە گوتی پێشمەرگی هەولێر دوای ئەم دۆڕانە لە ڕکابەریەکان لەسەر نازناوەکە تەواو دوورکەوتوتەوە هۆکاری شکستەکەشی ئەم دوایەشی بە هەڵە تاکە کەسەکانی یاریزانەکانی گەڕاندەوە. هەندرێن ئیسال بوو بۆ برنەوە پێشمەرگە ئەو ساڵە لە ڕووی منافسەوە لە ڕووی شەڕکردن بۆ نازناوەکەیان بۆ سێ مەراتبی ئەوەر تقریبا تەحەدێکی زۆر بەپاش کرد. بەڵام ئەوە تۆپی پێ دەتوانین بڵێن ساڵش کە فەریقمان دروست بکەینەوە بۆ منافسە هەرچەندە لە بیداتەوە فەریقەشمان بۆ منافسە دروست کرد بوو. بەڵام لە ڕووی پێکان و لە ڕووی هەندێک هەڵی بابرین فەردی فەریق نەیتوانی واسە پێشکەشکە کە لێی چاوەڕوان دەکرا. بەڵام ئێمە وەکو پێشمەرگە تقریبان ئاوتکراین لە منافسە لە ڕووی ڕۆحەوە فەریقی پێشمەرگە فترەکە لە فترەکان بێ ڕۆحە غیابات تاسیریە بۆ لەسەر فەریق بەتایبەتر لە خەتی پشتەوە کە چوار پێنج زیارە هەرچەند دەمن لەگەڵ لەو مدەڕیوان نیم خەسارە بە مەسەر یاریزان. بەڵام ئەمە نزیکەی پێنج زیارە بە ئەختایی فەردی خۆمە ئەختایی بابرێن کوشندە توشی نەتیجەی غێر متەوەقع دەبین. بەس هەر شتێک بێت من تێدا سەبەبم بەس پێشمەرگەم ساڵە ئەو فەریقە نییە کە لێی چاوەڕوان دەکرا. سەمیر بابۆ ڕایەنەر گوتی ئێمە تەواو دوورکەوتینەوە لەوەی کە پارێزگاری لەوە وەرزی ڕابردوو بکەین. ئەکید کاپتن سەمیر بابۆ یەکە لە ڕایەنەرە سەرکەوتووەکانی کوردستان باشترین ئەنجامی هەمیشە هەبووە. ئەم ساڵیش تیپەکەی بەڕاستی تیپێکی چاک بووە. ڕەنگە هەندێک کۆکارێبێ هەروکو خۆشی باسی کرد هۆی ئەنجامە خراپەکانی ڕازەکە دەتوانم بڵێم بەڕێژێکی یەکجار زۆر تەواو لە منافەسە دوورکەوتەوە و دەبێ هەوڵ بدا هەر چۆنێک بێ بەس ئەنجامی باشکە و بگەرێتەوە ڕێزمەندی ناوە دابەزینیشی لەسەر دەکرێت. ئەکەیت ئەو تیپانەی دواوە هەموو دەبێ ئاگاداری خۆیان بن مەترسی دابەزین لەسەر دەکرێت. زۆر باشکە. بەڵێ ئامارەکانی یانەی پێشمەرگی هەولێر دوازدە یاری سێ یاری بردوێتەوە لە چوار یاریدا یەک دوو شێکسان بوون هەردووە پێنج دۆڕان چواردە گۆڵی لێکراوە چواردە گۆڵی کردو و سێزە گۆڵی لێکراوە. ئامارەکانی یانەی پێشمەرگی هەولێر بوون لە مرزی خولیانە نابەکانی کوردستان کە باسمان کرد پاڵەوانی وەرزی ڕابردبوو لە یاریشتردا یانەی برایەتی بە گۆڵەشی بێ بەرامبەر لە هەولێری بردەوە و بەم سەرکەوتنە بۆ پلەی دووەمی ڕزبەندی خولیانە نابەکانی کوردستان سەرکەوت و بووە خاوەنی 22 خاڵ کە عومەربی بۆ تاکە گۆڵی یاریەکەی لە نیوەی یەکەم تۆمار کرد و دوای ڕێکەوتنی هەردوو یانەش یاریەکە لە یاریگای یەکەمی شەهید فەرەنسۆ هەریری ئەنجام درا. یاریگای شەهید فەرەنسۆ هەریری بووە سەکۆی شانۆی یاری نێوان برایەتی هەولێر لە ڕکابەرەکانی خولیانە نابەکانی کوردستان. گێمی یەکەمی یاریەکە دوای تێپەڕبوونی 15 خولەك هیچ مەترسیەکی لەسەر گۆڵەکان لێ نەبیندرا. دواتر هەولێر بە چەند هێرشێک هەڕەشەی لە گۆڵی یانەی برایەتی کرد بەڵام هیچی لێ سەوز نەبوو. برایەتی لە دوا خولەکانی گێمی یەکەم لە هێرشێکی پێچەوانە قسەی خۆی لە یاریەکە کرد و عومەربی بۆ برایەتی بە گۆڵێک پێشخست و گێم یەکەمیش هەر بەم ئەنجامە کۆتایی پێهات. لەگەڵ دەستپێکردنەوەی گێمی دووەم هەولێر باشتر بیندرا و
هێرشەیەك لە دوای یەکەکانی بۆ سەر گۆڵی برایەتی دەست پێکرد و بە درێژایی ئەم گێمە مەترسیان بۆ سەر گۆڵی برایەتی دروست کردبوو. هێرشەکانی هەولێر بەردەوامی هەبوو، بەڵام زۆرنەی هێرشەکان لەلایەن هێلی بەرگری و هەورەمان ڕزگاری گۆڵپارێز کە پیاوی یاریەکە بوو بێهیوا دەکران. لە داخولەکانی یاریەکە هەولێر بە چەند هێرشێک مەترسی لەسەر گۆڵی برایەتی دروست کرد و نزیک بوو گۆڵی بەرامبەر تۆمار بکات، بەڵام هەورەمان ڕزگار جارێشتر بە فریای برایەتی کەوت و دوازاریش یاریەکە بە گۆڵێکی بێ بەرامبەر لە بەرژەوەندی برایەتی کۆتایی پێهات. بێگومان ئەم سێ خاڵە بۆ ئێمە زۆر زۆر گرنگ بوو بەڕاستی، چکە لە دوای دوو لە شکستێک و یەکسانبوونێک ئەم برنەوەیە بۆ ئێمە زۆر باش بوو، ینی ئێمەیان هێناوە ناو چێبرچیەکە. بەڕاستی هەلی زۆر باشمان هەبوو بۆ گۆلکردن، دەمانتوانی زیاتر لە گۆلێک و دوو گۆل و دوو زار لە تۆپ بەستون کەتو، ینی هەوڵەشی باشیاندا یارزانەکان توانیان حەقی جێمی دووەم بدەن. ئەمە دەستخۆشی لە یارزانەکانمان دەکەن لە جێمی دووەم و داوا لێ بدنش لەو هاندران دەکەن کە ئەمڕۆ نەمانتوانی دڵیان خۆش بکەن. برایەتی بەم سەرکەوتنە بە 22 خاڵ پلەی دووەمی خولەکەی گرتووە و هەولێریش بە 17 خاڵ لە پلەی پێنجەم دەمیندرێت. دەرباز ئەحمەد، کوردستان 24، هەولێر. یانی برایەتی یەک لەو یانانە بوو کە لاری چوون و هاتن توانی لایەنەی هەولێر بباتەوە. هەفتین خود لە یاریەکە ئامادە بووی هۆکاری دۆڕانی هەولێر و هەروەها سەرکەوتنی برایەتی بۆ ستەگەڕێنەوە لەم یاریە. بەڕاستی ئەلە سەرتا یارەکە من دەتوانم بڵێم هەردوو یانە بەتر زیادە نەکرد. ئەگەر باسی یارەکە بکەین ڕێک بە خێرایی دەتوان بڵێم هەردوو یانە یانەی گەورەنەوە پڕن لە یاری زانی بەتوانە، بەڵام دیتم بینیمان جێم یەکەم دەتوانم بڵێم بە ئاسێکی زۆر نزم دەست پێکرد لەلایەن هەردوو تیپەوە. نەمان بینی یاری جوان و یاری بە کۆمەڵ، ڕەنگە کەمێک لە ناوەڕاست یانەی برایەتی کوردە پاساتی دەکرد لەگەڵ یەکتری، بەڵام بە شێوەیەکی گشتی یاریەکە یاریەکی ئاس نزم یاخود مام ناوەندی بوو یانەی برایەتی گۆلێکی دیدە تۆمار کرد. من بەخۆم و کوڕی خۆم لەسەرتاوە تێبینیم هەبووە لە ڕووی یاری وە کۆمەڵ و یاری جوان لەسەر یانەی برایەتی هەولێر دەڵێم زۆر سەرکەوتوو نەبوون لەوە، بەڵام هەردووچیان یانەی بەهێزن لە ڕووی هجومکردنی بە قوت و لە ڕووی دیفاعکردنی باشن، بەڵام هەردووچیان لە ڕووی یاری بە کۆمەڵەوە کەمێک لە ئاسێکی بەرزدانینە، بەڵام جێمی دوومان بینی هەولێر بەتەواتی کۆنتۆلی یاری کرد. کۆنتۆلی یاری کرد، بەڵام کاک دەرباس حەقی تەعادولی شێبوو، بەڵام دەتوانم بڵێم هەزمەکان هەموو هەزمی منەزەم نەبوو، هەموو خطوورەکان و هەموو هێرشەکانی بەڕاستی لە ڕووی ئۆڤەرات و لە ڕووی کوڕە سابتە بوو، کە بارزان شێزاد هەمیشە ئۆڤەر و کوڕە سابتەکانی هەمیشە خەتەر بوون. بەڵام هەولێر لە شێوازی یاریکردن چارچاردوو یاری دەکرد. من پێم وایە ئەو چارچاردوێ هەولێر یاری پێدەکات زیاتر لەسەر حسابی ناوەڕاست دەبێت، چونکە من نابینی یانەی هەولێر بە شێوازە چی بەردەوام یاخود لە یاریەکان لە ناوەڕاست وجومکا و یاخود لە ناوەڕاست تۆ یاری بە تۆ بکا. بۆیە دەبینین ئەمە شۆکارە لەوەی هەولێر یاری جوان ناکات و یاری بە کۆمەڵیش ناکات. یاریزانەکانی ناوەڕاست تا ڕادێک مەغدوورن لە ڕووی ئیسلامی تۆپ و تۆپ بگرتن، بەڵام ڕەنگە لە ڕووی دیفاعکردنێ دەوری باشیانەبی. بۆ نمونە بینیمان نیاز زۆربەی هێرشەکانی دەبسراند یانی هەولێر قوتی یانی هەولێر و مەزەر خطوورە یانی هەولێر هەمیشە لە لای لاتەنیشتەکان دەبوو، لەگەر بەکارهێنانی ئەو دوو هجمە ڕاستە لە چارچاردو ئەو دوو هجمەدا ناو یونشکر بەڕاستی هجومی گونجاون لە بۆ خوتەیە، بەڵام لەسەر حسابی ناوەڕاست دەبێت. قوتی وان لەسەر لاتەنیشتەکان گەمان دەکەن زیاتر بە زیادە عددی باڵی لای چەپیان بە زیادە عددی لەگەر کۆستەل بایس کە بەسەر دەکەوێت بەڕاستی. بەڵام ئەمڕۆ من بینم یانی برایەتی ڕاهێنەر یانی برایەتی پێم وایە کارێکی زۆر زۆر باشی کرد بوو. دوو تاک دیفاعی لەسەر لە هێلی ڕاستی خۆیدا نابوو، یەکیان کردبووە تاک دیفاعی شکر بە تاک وجوم، چونکە پێشبینی دەکرێ یانی ئەولێر لە لای چەپەی زیاتر هێرش ببا لە لای بارزان و لە لای زیادە عادەش کە کۆسەر دەیکات. ئیدی بە شێوێکی گشتی یانی هەولێر من ئەمڕۆ بەڕاستی ئەو شێوازەی شەوتی دوم یانی هەولێر بەکارینا لە ڕووی هەزمەوە کە دەڵێم تەنها ئۆڤەرات و کوڕە سابتە بوو، تۆپی درێژ بوو، زۆر مەقبولە. چکو یانەی برایەتی کە گۆلەکەی کرد بە شێوەزی تەواو کشاوە پاشەوە بەرگری بکە و واتەر تا ڕادێکی زۆر یاریەکە داخراو بوو بۆ یانەی هەولێر، پێویست بوو لەسەر یانەی هەولێر ڕێگای هەوایی بەکاربینی، بەڵام پێویستە لەو کاتانەدا بەڕاستی یاریزانی باڵا بەرزە بێن، واتە باڵێن دیوار شکێ نەبێ، توانای لێدانی سەری باشیان نەبێت. هەولێر داوای کۆمەڵێک ئەنجامی باش بوو، جوچان توی شکست بۆ ڕەنگە و دۆڕانەش تۆزێک لە ڕکابەرەکانی دووری خستەوە، بەڵام دەسینە سلێمانی یانەی نەورۆز یەکەم سەرکەوتنی لەم وەرزە بەدەست هێنا و بە سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە یانەی زاخۆی میوانی بردەوە و
لدواوی رزبندی بو خاونی دخالو که محمد سلیمی یارزانی بشیگری نوی یانکن لو یارکا دوانی تومار کرد. دوای تیپربونی دوانزه هفته بسر دست پیکی ورزیم سالی خولی کردستان. دوا جاریانی نوروز توانی یکم بردنوا لو خوله تومار بکاتو. دوای تیپربونی دو سالش بسر تام نکردنی سرکوتن لسر یاری گای خوی تا کنوی نرکی شاری سلیمانی با بردنوا شاد بووا. لگری چوارمی قوناغی دوم لخولی نایبی کردستانو لکششی بارانمی ده یعنی نوروز میوانداری یعنی زخوی کرد. گیمی یکم به هرشکانی یعنکی شادی سلیمانی با سرگولی زخو دستی پی کردو لخولککانی سرطادا نوروز نزیگ بول لطو مار کردنی گولی پیش کوتن. یعنی زخوش لم گیمه ده هلیشی کمی دروس کردو نیتوانی سودیان لیور بگرید. لکوتایکانی ام گیمه یعنی نوروز توانی سود لحلکانی یاری زنانی برگری تیپی رکابری ور بگریتو تنها لدو خلک ده محمد سلیمی یاری زنی پیشگر دو گولی با کرانی صفا نوری لخلککانی 39-41 تو مار کرد. گیمی دوام هرچنده بارانک زیاتر ده بو هستی یاری زنانی هر دویانه برو برستر ده چو هلکانی هر دویانه لم گیمه ده تا راده یک وگ یک بون ململان سختکش کوتا کاتی زیاد کرابی یارکو لخولشی نو دودا یعنی زاخوتوانی لرگی هوش یار حسنوا جیاوازی انجامک کم کاتوا بلان تنها دوائی خولگ لم گولا ریباز اسماعیل توانی گولی سی هم با نوروز تو مرکات ریما توانی من یکم سکوتن بدست بینین لماوی او دو سالا نما توانی ولی میاریگه سکوتن بدست بینین و توانی من دلی هندران خوش کن او جگه شانازیه بوی ما و کارش کستی میفرو همو مشکلی ما خط دفاعه خط دفاع ما نیه لچال لعبی ما هر دفاعش کامل برای لگل دوری عراقی یاری دکتو لمرزی خولی کردستان یعنی نوروز دوای تیپربونی دوانزه یاری توانی یکم برنو بدست بینیتو کوی خالکانی بکات دخال بلام هر لدوار ریزبندی خولک ما ایوا یعنی زخوش با کوی دوانزه خال چو اپلی هشتمی ریزبندی خولکا یادگار محمد کردستان 24 سلیمانی. نوروز دگلیانا باشکانی توانم بلم دو سال رابردو خولیانا نابکانی کردستانی و بتایبت ورزی رابردو بام ورزه کومله گنجامی خرافی او بمروی کم سرکوتنی بد سینا وزا خوش بهمان شو انزام کان کو وزنینا او یان انا لارکان داتو بدوانی نزیکن لدا بزین بورز یان پلیک کان اكيد او فن یان نگله دوا و براسی نزیکن همو مترسی یان سرا ام یان انا دتوان بل تایبتی نوروز ددوان رزبنو دخالیه یا نوروز براسی تی پی اچ بی ز دتوان بل بل هم یارکان داتو بو تی پی برابر یان زحمت دبن یا واتب بهزی بادا دکون سوک براستی یاری کردن لگل تیپی دواوا زور قرص زعمت تر لبر اوی شرک کردن لگل زعمت تر لگل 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 تیپی چکل سر صدارا شر لگل دکا سوک او تیپی که دیو دا دا بازی براستی و هیت علاجه چی نامی تنها همو قوتک بکار دین واتر لروی حماسی و لروی یاری گو یاری کتایی بوی بله براستی تو هم بلیم تیپی زاخو با آخر آبا گبه کرد براستی زاخو من همیشه دلیم زاخو همیشه لخولی کردستان مستوهای دائما دیار نیه دبین لیاره چی زور بیزار سرکوتو دبین لیاره چی لیاره چی داده دوره نشمان بینی و لخولی تیپی خولی عراقی و آسی تیپا کسا بدنیم اکید او کاری گری سلبیه لسر یعنی زاخو زور باش کافتین دسینا یارشتر سر رای بارانه که زورو تیکتونی تیمنی یاری گای دومی یعنی شیروانه الان بدو گولی بی برامر لانه عراتی بردو و دوم سرکوتین لهم ورزی خلکه بدستی ناو لپلی هشتمی رزبنده که بو خواهنی دوازده خالو عراتیش پلی دومی رزبندی لدست داو راه نری یعنی آرراد دوای یاریکا رخنی نی ناو بجوانی یاریکا هبو پیوای آرراد به هوی ظلمی ناو بجوان لم ورزد دوازده خالی لاریکان لدست داو سر رای بارانی کی زور یاری نیوان شیروانه و آرراد لیاریگای دومی یعنی شیروانه لشاروشکی کلار بر ریوچو هرچنده گوماوی کی زور لیاریگا دروز ببو چند خلکی کیش لنیوی یکمی یاریکا به هوی باران بارین و وستا بلام یاریکا بره و چو بلال صالح لنیوی یکم شیروانی بگولک پیش خست گرچی به هوی تیکچونی چی منی یاریکا و یاری زانکان نیندتوانی آستی راستقینه خویان پیشان بدن بلام یاریکا دریجه هبو لنیوی دومو لکاتی زیاد کراو
هیمن رزگار توانی گولی دوم بو شیروانا تومار بکاتو آراراتی میوانیشان به هیوا کرد لوی بتوانن یاریکا بگرن نو خالی سرتا سرانجام یاریکیش بدو گولی بیولام لبرجواندی شیروانی خاون یاریگا کوتایی پیهات یاری زنگان بالین من دارم که بیام یاری ببینم و چون که لکوتای رزبندی شوی نیشیروانه نیست شیروانه همون سال پیش برگی ناز نیو کرد وام سال لکوتای بی او جگی یمن نبود لوشون دا دست نودست یاری زنگان و یعنی وعده او من دارم که امروز یاری ببینم سپاس با خواه که اش روی داورد منم دست خوشی لیاری زنگان دکم که بتاگر لشوتی دوم جلوی یاری کان گرت دست زور با جهودی کی باش، بزختی کی باش، بلام زور بداخه و من حزم نده که لقسانه بکنم که تا ایستاش قسم نکردی لسه نلسه ناو بجیوانان نلسه حالتی گل مکان بلام بداخه و او سال ایمه به مستمسک دوازده خال لیانه ارارات روشته که ایستا دبا بفرقی هفت هشت خال لسه داره باینه بای لیره و داوه لیکتی توپی کردستان دکم چون عقوبه دای خیطه سری آریزان سر راهنه اواش عقوبه به مادی و به دراگتن او بخیط سر نابجیوان کن ایمه تا که بازی او همو هلی نابجیوان بدین او سرباری باران بارینو خرابی کشو هواش بلام زیاتر لهزار هندر با پشتیوانی کردنی شیروانه هاتو بونا نیو یاریگا با انجامی ام یاریش که شیروانه بدو گولی بیولام لعراراتی میوانی بردوا کوی خالکانی گیاند دوانزه خالو لپلی هشتم پارزگاری لپیگکی کرد آراراتیش بهوی ام شکستی پلی دومی لدست داو با پلی سیمی ریزبندی دابزیو تامی سیم شکستی لمورزه کرد هریم جاف کردستان بستوچوار کلار آرارات توش شکستی بو پلی دومی لدست داو تا پلی سیم دو آراد لویانانا دبیتن لیاریکانی داو کابری لسر پلکانی دوم و یکم دکاتو زارشتر براسی یعنی آراد این سرش لمنا بسمایه هر وکو باس ما کرد براسی زور انزامی باشه این آوا در توام نمی کسان خالد شن لیارگه خوانه دست داگنه این سر لوانه لاریز من پیش او بون پیش بینی دکره چونکو براسی تیبا که یک کاک انور در توام بلم من دست خوش لیده کم براسی دوره چی باشه بوا لوانه لشوازی هاری کنان لاریگ ریزی تیبا که ان چونکو انزام کانی باشه براسی بلام پیش بینی دکره لوانه انزامی باشتر بینی یا خود لوانه شا نسل نام نفسه دور کوی تو لبر اوی من وکوره ای خوام دلم او شوازی او دیسان شوازی وانش ده تو عملم هزومی ها من یاری کم بینی تسار تسار دو یاری انده کرد تو عملم دو ناوان دیان دو لعیبان ناوان دانا بو هر دوک شوازی هزومی بون من بوی پیش بینی دکم یعنی آرارات زوربه یاری کم بتوانه گول تو مارکا بلام اگر لناوان دیو ریگری نکره رنگ محارزش بهمیش گول بخواد هر سند دو یاری زنی ناوان راست براستی آسیا چی بر زنی یا بلام به حکمی و رجیان کما لناو راستو به حکمی و صفات و دومیش از زیاد رنگ ترادکس لبیار بلو دفاع کنیان بلام با شیوه چی گشتی آراتی پیه چی باشن لپیش شو همیشه توانه گول کنیان یا بلام زخ زیاد دکیوتر سر دفاع کنیان اگر زیاد عددی نکن بلام با شیوه چی گشتی او شیوازش که دای نای که کنور تعداد سرکوتو با سوکو دبینی فریقی آرارات لپیش شوی با او شیوازه یاری دکد بلان بایاری کنی داتو حزاری باشتری بی لروی برگری کردن باشتر لبای مدزالی تعویز کردن و نامینه ایدی من با امسال یعنی آراد یعنی چی سرکوتو با او راه نرکش تا که استاش بردوام لرکابری کردن آرارات تا استاش بردوام پیش بینیش دکری انزامیشم باش بیو متوقع پیش بینی لوانشا هر لشوینی خویم بمینه نوه باشه اگر به کورتی شیروانه و یعنی د به شر د به زم کاتن یعنی امروز دوم سرکوت نتی لم ورزا شیروانه تیپ چی تاکه براسی من هر وک باسم که همیشه دلم او تیپانی زور یاریان اس یاری کنه ځوان من وکړی خوم همو یعنی کنه یعنی بهزم بل من لرو ځوان یاری کنه من پم وایا یعنی شیروانه یعنی زیروانی یعنی پیش مرگی هولیر لوانی تر ځوان تر یاری دکن بلم من اونی لوانی تر بهسترن بلم یعنی شیروانه یعنی چی بهزا من دتوانم بلم کلر دوا و یا دو هکار هبی یا کار چشای گل کردنی یعنی اگنا زور دوان حجوم دکن زور دوان دفاع دکن زماور چی بس دل سوزی شان سختی زماور شان لسرا تاراده بیت نفسی بو نه توانیا انزامیا باش سپاس بو کاپ سمت زوار را نری تو پک کلام الخ گیم سیم لگل مامو گیم سیم شکرا کاتش شات روش لاکتا دوباره سپاس کاپتن سپاس باش سپاس